وفدێکی شاری کەرکووک سەردانی لیژنەی نووسینەوەی دەستوریان کرد و داواکاریەکانیان گەیاندا لیژنەکە و داوای گرنگی زیاتریان کرد بۆ ناوچە دابڕێنراوەکان و گەڕانەوەیان بۆ سەر هەرێمی کوردستان. ئەندامێکی وەفدەکەش بە گرنگییەوە باسی سەردانەکەیان کرد و پێی وایە لە دەستور زیاتر گرنگی بە ناوچە دابڕێنراوەکان دەدرێت. دیارە ئێمەکو حزب لە سیاسەکانی شاری کەرکووک دوای چەند کۆبوونەوەیەک برارماندا کە سەردانی لیژنەی نووسینەوەی دەستور بکەین لە پەرلەمانی کوردستان و دیارە خۆشبەختانە ئەمڕۆ ئەو کاتیان بۆ دیاریکردن دیارە سەرجەم لایەن سیاسەکان هاتنی سەردانی ئەو لیژنەیەمان کرد. دیارە ئێمەکو شاری کەرکووک و ئەو ناوچە دابڕێنراوانە داوامان کرد کە لە دەستوری هەرێمی کوردستان ماف و دیارە سنوورمان و هەمووی دیاری بکرێت لە ئەو دەستوریە. دیارەوەی کە ئێمە بینیمان زۆر دەستخۆشیان لێ دەکەین کە بە زیادە لەوەی ئێمە داوامان دەکرد جیان کرد بۆ لە دەستور. لیژنە 21 کەسەکە لە دانیشتنی ئەمجاریاندا چەند ماددەیەکیان تاوتوێ کرد گرنگترینیان پێگەی ئاین بوو لە نێو دەستور، بەڵام تا ئێستا نەگەیشتوونەتە ئەنجام و باز لە چەند ماددەیەکی تریش کرا وەکو شەفافیەت لە ئابووری و پرسی پێشمەرگە و چۆنیەتی ڕێخستنی هێزەکانی ناوخۆ و سەربەخۆکردنیان. کۆبوونەوەی 13 تەرخانکرا بۆ توێژینەوە و تاوتوێکردنی پرسی ئاین و پێگەی ئاین تا ئێستا نەگەیشتوونەتە ئەنجام لە نووسینەوەی پێگەی ئاین بە شێوەیەکی وا. 2000 پرسی پێشمەرگە و چۆنیەتی ڕێخستنی هێزەکانی ناوخۆ و بێلایەنی کردنیان لە هەر ناکۆکیەکی سیاسی و کاندید نەبوونیان و ڕێخستنی کاروبارەکانیان بە یاسا، سیستەمی باجەکان و ڕسوومات، ئەوانە شەمووی بە یاسا بە چوار شێوەیە کە شەفافیەت و عدالەتی کۆمەڵاتی وە بربێنێ ئەوش جێگیر دەکەین. دوای ئەنجامدانی 13مین کۆبنەوەی لیژنەی 21 کەسەکە لەسەر نووسینەوەی ڕەژنووسی دەستور و ئامادەکردنی بۆ ڕاپرسی لە دانیشتنی ئەمجاریاندا تاوتوێیان لەسەر پێگەی ئاین لە ڕەژنووسی دەستور کرد، بەڵام تا ئێستا نەگەیشتوونەتە هیچ ئەنجامێک. بەهۆی زۆرینەی ڕێژەی موسڵمانان لە هەرێمی کوردستان، هاوڵاتیان داوای پێگەیەکی بەهێزی ئاینی ئیسلام دەکەن لە نێو دەستور. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.